برای کنترل دفن کات کات هوا بو خوای و برکت کات من خوای گر کاتی برای این کنترل سرپرست چارانی تلویزیونی محراب پیروز کی پیام مرسال سومیه دکم انشالله امشاشی تلفنی لخدمتی پیامی پیرۆزی ئسلام و پاشان میحرابه پیرزەکەی پیغمەردا بێ ساسم خوای گەرە شفا بۆ نەخۆشەکانمان بنێرێ خوای گەرە شوا بۆ نەخۆشەکانمان بنرێ خوا شف بۆ نەخۆشەکانمان بنێرێ خواوالی منالڵ یێ منناالیان بیت تێ خوا ئەوی مناڵی نێ منالی بیت تێ ئەوانی شویان ن کرروپیا و بەحەت و بقیمت و دینددار و خواازکەی بنسییان ئەوانەی ژینان نێناخوا ئافرەتی خنو و سەلار و لەخوات سو بەخواۆ وحاوکەی بنسی بیان ئەوانی کەناحەتی انە خوان ڕحتەکە لە سدلاب ئەوان کە سحریانراخوااستهەکەان بۆ بەتااو کاتەوە ئەوان ڕسکیان کەمە خوسکی هەڵال یاباتێ ئەو دەستەسی کە لەم کوردستانە شیرینای یارمەتی مزگەوت خسەخانە و قوتابخانەکان و ئەم دەستگار راگەان نانە بە کە تەلڤزیونی میحرابی پغمبەر، رادیوی میحرابی پێغمبەر، ئەو دەستگاراگەان لە تەلڤزیۆون و لەڕادێ کە خزممە بە قورآس ئەوەی کە یارمەتیانە خوای یارمەتی تانبا. بابا كانت خاطر رزق تاعها ديار خوتها اساسا ام تلفزيون ام وام راديو انا دواي خو اعتماديا على السر ايوه يوجد به زور بدل سوزانه ب ليبرانانه صدقيه خيرك تاع نهبي اگر حذكن ام روناکی ل مالکان تان بیه ام شاشه رنگینه ل ناو مالکان مالکان تان روناکا بپی اعترافی خودن و آودنگا هل ناو مالکان تان بجو کان و انشالله هاو و دزباریم بن بوی ام صدقه جاری من کیس و ام کار انشالله بردوام بێ بیه به خواجان پاشان یوی دل و خم ئەم ام اسلامه خم ام قرآن خوا خم تان نیاتی خم ام محراب الله